چرکەی کاتژمێرەکەم پەستم ئەکا. هاڕەی دەنگی هەیاسەکەی ئەو زەنگۆڵانەی کە پێشبڕکێ لەگەڵ زەمەنی مەرگا ئەکەن. چرکەی ئەو کاتژمێرەی کە بە بێ ئۆقرە تەلیسمی کاتەکان ئەژمێرێ. ئەو چرکانەی کە باز بەسەر ڕووداوەکانی ژیانمدا ئەدەن و چاوشارکێ لەگەڵ کچێنیمدا ئەکەن. ئەو چرکانە پەستم ئەکا کە ئاوڕ لە دوا ساتەکانی ژیانم ناداتەوە و هەمیشە لەگەڵ تارماییدا کاتەکانم پێ بەڕێکە. چرکەی کاتژمێرەکەم چرکەی کاتژمێرەکەم پەستم ئەکا. ئەڵماس مستەفا ژنە شاعیری کورد، بەخێراتنت ئەکەم بۆ ستۆدیۆی ڕۆژهەڵات تیڤی. زۆر سپاستان ئەکەم، سپاس بۆ ئەم دەرفەتەی کە بۆ منتان ڕەخساند، سپاس. زۆر سپاس بۆ ئێوەیش. ئەڵماس خان لە کەیەوە خولیای شیعر بوویت و چیت ئەوێ لە شیعر؟ ساڵی 1999 واتە ماوەی پانزە ساڵە من شعر ئەنووسم. ئەوەشی کە لەمەوێ ئەوەی کە لە شعر ئەمەوێ ئەوەیە کە ئەمەوێ پەیامی عاشق ڕابگەیەنم بە عاشقەکان. شعر بۆ کێ ئەڵێی؟ شعر بۆ کێ ئەڵێم؟ ئەو پرسیارە زۆرم لێکراوە ئەڵێن شعر بۆ کێ ئەڵێی؟ شعر بەو کەسە ئەڵێم بەو عەشقەی ئەڵێم کە هێشتا گوێی لە هاواری من نەبووە. شعر بۆ هەست و ناح و ڕۆحی خۆمی ئەڵێم. شعر بۆ شعر لای من واتایەکی زۆر گەورە ئەگەیەنێ ئەمەیە لە ڕێی شعرەوە پەیامی و عەشق و خۆشەویستی بەیان کەم یعنی پەخش کەم دابەش کەم بەسەر ئەو کەسانەی کە عاشقن. چۆن بووی بە شاعێر ئەلماس خان؟ وەڵا چۆن بووم بە شاعیرەوە نازانم ڕۆژێک خۆی شعر هاتە ناو منەوە من ئەوم هەر ناناسی کە هات لێم پرسی تۆ کێی من شعرم لەگەڵ ئەوەشا چەندین جاریش لە چاوپێکەوتنەکانما وتومە من هیچ شتێکم نەخوێندۆتەوە کە شعریشم نووسیوە یەکەم شعرم لە شعری چاوەڕانیەوە دەستم پێکرد ئەویش چاوەڕانیەکی زۆر ماوەیەکی زۆر بوو زۆر چاوەڕێنیمە کرد ئەو چاوەڕانیە وای لێکردم کە ڕۆحی ئەڵماس بژێنێتەوە دیار بوو زۆر لەمێژ بوو شتێک لە ڕۆحی منا هەبوو بەڵام چاوەڕانی و عەشق لە منا ئەڵماسی نوێ کردەوە ژیانی منی سەر لە نوێ بژانەوە شعر وای لێ کردم. لە چاوەڕوانی عەشق. نەک لە چاوەڕانی عەشق بە دابڕانم لە لە عەشقا لەگەڵ چاوەڕانی جارێکی تریش باسم کردوتەوە من چاوەڕوانی دایکم بووم دایکم سەفەرێکی کە ڕۆیش نەهاتەوە زۆر چاوەڕوانی ئەوە بووم کە بێتەوە بەڵام ئەو چاوەڕوانیە زۆر ناخۆش بوو ئیتر شعری بە من نووسی سپاسی شعرەکەم کە زۆر شتی بە من ناسان خۆشەویستی دایکی بە من ناسان شعر گەورەی ژنی بە من ناسان یعنی پێناسەی شعر ژنی بۆ کردم شعر شعر پێناسەی سروشتی بۆ کردم شعر پێناسەی پیاوی بۆ کردم شعر جاران ئەگەر شعرم نەناسی بوو نەمەزانی پیاو چیە نەمەزانی ژن چیە نەمەزانی مرۆڤ سروشت ئەمانە هیچی نەمەزانی بەڵام توانیم لە ڕێی شعرەوە پێناسەی ئەو شتانە بکەم من شعری ئەستێرە ژنم یەکێکە لە شعرە جوانەکانم ئێستا من ئەیخوێنمەوە و پێشکەشی ڕۆحی ئەو ژنانە ئەکەم کە هەتا ئێستا ئاواتیان نەهاتۆتە دی. ئەستێرە ژن. ئەم هەموو ئەستێرانە لە ئاسمانی ژنە ئەکوژێنەوە. ئیتر پێم ناڵێی مانگ چۆن ڕووی بێ ئاسمانی بێ ئەستێرە لە باوەش بگرێ؟ ڕۆژی تر تاقەتی هەڵاتنی نامێنێ کە ئەبینێ ژیان نیگەرانە لە کوشتنی ئەو ئەستێرانە. ئیتر زەوی لە سوڕانەوەستێ ڕووبارەکان لە ڕۆیشتنا ڕێگاکانیان بزرەکەن. ئیتر وەرزەکان نامەی دڵداری لەگەڵ سروشت ناگۆڕنەوە. ئاخر ئەم هەموو ئەستێرە ژنە بۆ لەناو ئەچن؟ ناترسن. ناترسن ئیتر شەوەکان بێ ئەستێرە بن و ڕۆژیش پشت لە ژیان بکا و نەیەتەوە؟ ناترسن لەوەی ڕۆژ بە شپرزەیی هەڵبێ و لەبری خۆر چنگێ ئەستێرەی دڵشکاو لەگەڵ خۆی بێنێ؟ ناترسن؟ ناترسن ئیتر ژیان لێتان یاخی بێ و نازتان هەڵنەگرێ و لە جێی ئاسوودەیی حەسرەت جێگەتان بۆ بگرێتەوە؟ ئاخر ئاخر ئەم هەموو ئەستێرە ژنە هەموو ڕۆژێ لە ئاسمانی ژینی ئەوان بکوشێتەوە ناترسن ئیتر ئاو لە ڕۆیشتن یاخی بێ و ژیان بە خۆی ڕۆژمێرەکانەوە سەری خۆی هەڵگرێ و نەگەڕێتەوە. ئەو کاتەی ژنێک پرچی لەبەر ڕۆشنایی خۆر شانە ئەکا هەزاران باخچە لەدایک ئەبن وەرزەکان پێشوازی لە مێری ئەوان ئەکا شکۆفە بە نازەوە بۆیان ئەدوێ فریشتە فریشتەی تر سەری خۆی هەڵەگرێ و جارێکی تر ڕووی گەڕانەوەی نامێنێ بۆ ژیان. مەسخان دەست خۆش بێ شعرێکی زۆر جوان و بەجێگە بوو. ئەلماس خان چۆن بوو ئەم شعرەت نووسی؟ ئەم شعرە بەیانێک هەستام کۆمپیوتەرەکەم کردەوە شتێکی زۆر من هەمیشە دیارە هەمیشە ئەوانە ئەبینم کە ژن تیرۆرەکرێ لە سایتەکانە لە ڕۆژنامەکانە ئەیان خوێنمەوە بەڵام ئەو بەیانە نازانم بۆ ئەوەنە تەسیری تێکردم کە ژنێ تیرۆر کرابوو لە کوردستان لەسەر بە کۆمێنت من شعری ئەستێرە ژنم لەویا نووسی بە کۆمێنت ئەمەم و ئەستێرە ژنە بووە لەناو ئەچن ناترسن ئیتر شەوەکان بێ ئەستێرە بێ ڕۆژیش بژ لە ژیان کانەیەتەوە من ئەمانەم بە کۆمێنت نووسی بەڵام دوایی ئیتر هەر لەناو کۆمپیوتەرەکەما فایلێکم کردەوە ئەو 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 کۆمێنتەم برد و ئەستێرە ژنم لەوێ تەواو کرد نووسیم یعنی ئەو بۆ ئەو ژنە بوو کە تیر نەک ئەو ژنە بۆ هەموو ئەو ژنانەی کە تیرۆر ئەکرێ بۆ ئەو هەموو ژن بۆ هەموو ئەو ژنانەی کە مافیان خوراوە بۆ هەموو ئەو ژنانانەی کە غەدریان لێ ئەکرێ ئەستێرە ژنم بۆ ئەوە نووسی چونکە شتێکی زۆر هەستمە کە هەستەکەم کە زۆر دەرهەق بە ژنی ژنی کوردستانەکەم ئەکرێ بەڕاستی بە ژن بە تایبەت ئەکرێ بە ژنان ئەمانە لە ڕحی منا زۆر پەنگی خواردبەوە زۆر زۆر هەتا هاتم ئەستێرە ژنم نووسی کە یەکێکە لە نووسینە جوانەکانم زۆریش پێم وایە خەڵک زۆری حەز لێیە. بەڵێ سەد تاسیرێکی زۆری کردوەتە سەر من و ماستێرە سپاس دەکەم زۆر زۆر سپاس دەکەم. شعر لە لای ئەڵماس چییە گەیەنێ؟ خولیاکانی ئەڵماس چییە بۆ داهاتوو؟ شعر لای من چییە گەیەنێ؟ ئەوەی کە بەلای منەوە زۆر خۆشەویستە دایکە، نیشتیمانە، عەشقە. ئەم سێ شتەم زۆر خۆشەوێ لە ژیانما. ئەتوانم بڵێم شعر ئەوە ئەگەیەنێ لە لای من. شعر عەشقەکەمە کە هێشتا پێی نەگەیشتوم. ئەمەوێ ڕۆژێ لە ڕۆژان هەر پێی بگەم. ئەوە نییە کە ئەگەر شعرم نووسی ئیتر من بە عەشقەکەم گەیشتم ئیتر من شعر نەنووسم نا. بگرە پێم وایە شعرەکانم جوانتریش هەبێ. بەڵام کاتێک کە ئەڵماس عاشق بوو شعری نووسی و عاشق نووسین و شعرەکانیشم هەتا ئێستا هەر جوانە لەبەرئەوەی کە من بەو شتە نەگەیشتم. بەڵام زۆریش لە هاوڕێکانم پێمەڵان ئەڵێن ئەگەر تۆ بێت و بە عەشقەکە بگەی یان بەو کەسە بگەی کە خۆشت دەوێت شعرەکانت دیتر واز دێنی ئەڵێم ممکنە لەواشی تر جوان بم لەوەشی تر ئەو حەسرەتە لە ڕۆحی منا زیاتر بڕوێتەوە گوڵی جوانتری تیا بڕوێ بێنم ئەو کاتە منیش بیخەمە سەر خام و پێشکەشی خەڵکی بکەم. هیوادارم. سپاس. ئەتوانم لێت بپرسم عاشق بوویت یا عەشقەکەت ناکام بوو یا ئەوەی کە قەبلەن چۆن ئەڵێم ئامادەگیت هەبووە بۆ ئەو ئەشقە؟ عاشق هیچ کات خۆتی بۆ ئامادە ناکەی ئەو کاتەیە چوارمشقی لەناو پانتای دڵتا دانیشێ هیچ هیچ ڕای لە تۆ وەرناگرێ من بەڵێ عاشق بووم و داش بڕام لە عەشقەکەم سەرکەوتوو نەبووم پێی نەگەیشتی پێی نەگەیشتم ئەویش منی کرد بە شاعیر ئەوەنە خولای بووم هەر ڕۆژێک لە ڕۆژان بەوە هی نەبووم کە من بۆ بگەم هەر کە زانیم ناگەم ئیتر نازانم ئەوەنە هێزێکی نیگەرانی چوە ناو دڵی منەوە یعنی وای لێ کردم نازانم پەستیەک بێزاریەک شتێک لە منا بوو ئەگەر بێت و شعر نەبوایە شعر ئەو شتانەی و هەستانەی بە من دەرنەبڕایە من نەواچوو نەمامایە تا ئێستا کە چونکە ئەو عەشقە ئی کوشتم زۆر بێزارێک بێزاری کردم بەڕاستی بێتاقەت بووم. لەناو قسەکانتا باسی دایک ئەکەیت. دایک. ئەگەر پێت خۆشە کورتە باسێکیش لەوەمان بۆ بکەی. باسی دایک جا من ئەتوانم پێناسەی دایک بکەم دایک ئەوەنە گەورەیە ئێ من زۆر منداڵ بووم کە باوکم نەما دواییش دایکمان بەخێوی کردوین بەڵام بەداخەوە لەبەرەوەی کە من مناڵ بووم باوکم نەماوە سۆز و خۆشەویستی باوکم نەبووە لەگەڵ ئەوشا دایکم ئەو نەماندوو بە بە ئیش و کارەوە نەیەتوانی ڕۆژێک لە ڕۆژان ماچێکی من بکە یان باوەشێک بە منا بکە ئەمانە لە منە هەرمایەوە بداخەوە تا ئێستا تەنانەت لە مرۆڤەکانیشا لە هاوڕێکانیشما نەمبینیوە یعنی هاوڕێک ڕۆژە باوەشێکم پیاکە تامی باوەشی دایکم بە یان کەسێ ڕۆژێ قسەیەکم بۆ بکە بڵێم ئەمە لە هی دایکم ئەچوو ناتوانم پێناسەی نە دایک نە عەشق نە نیشتیمان بە من پێم ناکرێ دایک شتێکی زۆر گەورەیە دایک و نیشتیمان و عەشق منێک واتام بۆ داناوە بەڵام هەمیشە کە ئەبینیم یەکێک دایکی نەماوە زۆر نیگەرانە بم کە لە فەیسبوک شتای بینم بۆی ئەنووسم هیوادارم ڕحی دایک شاد بێ و دایکی منیش بکەڕێتەوە پێشمان بکەڕێتەوە بەڵام هەمیشە ڕحی منیش لەگەڵ دایکمایە. چ کاتێک ئەڵماس نیگەران ئەبێت و کاتێکە کە نیگەران ئەبیت ڕوو بە کوێ ئەڕۆی یان دەردە دڵت قسەکانت بۆ کێ باسەکەیت؟ ئەو کاتەی کە ئەچمە ناو سایتەکانەوە یا ناو فەیسبوکەکەمەوە بینم ژنێ تیرۆر کراوە زۆر نیگەرانە بم شتێکی تریش لە ژیانما زۆر نیگەرانی کردوم غوربەت زۆر نیگەرانی کردوم لەگەڵ عشقە ئەمانە زۆر من نیگەرانەکە پێم وانە هیچ شتێک لە ژیانما ئەوەنەی عشق منی گریانە بێ و منی نیگەران کردبێ و ڕۆیشتنی دایکیشم و غوربەتیش چونکە بەڕاستی غوربەت چەندێک ویستێتی من بچمە ناو غوربەتەوە من هەر لە غوربەت دوور کەوتمەوە تۆ یانی حەزم لە ئەوە نییە کە بڵێم پێناسەی غوربەت بکەم یا بڵێم غوربەت بێ بەو نازانم غوربەت شتێکی زۆر ناشیرینە هەمیشە جلێکی ناشرین لەبەرەکا و لەسەر و قژێکی بژەوە و بە ڕوویەکی گرژەوە دایان بەیانیان نییە بەیانی باش لە منەکە ئەوە زۆر نیگەرانمەکە ئەوەشی کە شتەکانم بۆ کەس باس کەم هیچ کەسێک نییە من هیچ شتێکی خۆمی بۆ باس کەم یعنی شتم زۆرە باسی بکەم بەڵام پێم وایە بەس دایک دڵسۆزی ئینسانە دوای ئەوش من دوای شعر خوێندنەوە هاتمە ناو خوێندنەوە ڕۆمان زۆرە خوێنمەوە زۆر ینی زۆر ئیهتیمام بە ڕۆمان خوێندنەوە ئەیەم. هەندێ جار کە زۆریش نیگەران بووم شتێ نیگەرانی کردووم هەمیشە شعرەکانی من کە نووسیمە لە نیگەرانیا نووسیمە هەچ کاتێ زۆر زۆر نیگەران بووم شعرێکم نووسیوە جاری وا هەیە هاوڕێیەک نیگەرانی کردووم قسەیە کراوە زۆر کاتەمی شەوتومە من زۆر خۆمم خۆش ناوێت وتیانە بۆچی وتمە لەبەرەوەی زۆر دڵم ناسکە یعنی یەک شت بێ من بێتاقەتم ئەوە نیگەرانیەکانی منە. لێرەوەی تر. ئەڵێن شاعیر زۆر دڵ ناسکە وایە؟ یانێ زۆرتر لە ئێمەی کە عادین و شیعر ناڵن کەسێک کە موزیک ئەڵێ شیعر ئەڵێ گۆرانی ئەڵێ بەڵام بە تایبەت شاعیر زۆرتر دڵ ناسکترە. من تا ئیستا هاوڕێم نییە لەبەرئەوەی ناتوانم هاوڕێ بگرم ئەترسم هاوڕێکەم پێم بڵێ لێرە هەستە بڕۆڕە ئەوێ دانیشە دوو ڕۆژ بیری لێ ئەکەمەوە نامەوێ ئەویش نیگەران بکەم لەبەرئەوە من خۆم خۆم و مۆمەکەم و کتێبەکانم ئەوانە هاوڕێی منن یعنی لەبەر دڵناسکی خۆم ناتوانم هاوڕێ بگرم یعنی ناسیا و خەڵک ئەناسم هەما یعنی زۆرم هەیە بەس ئەوانە ناسیاویانە لە هاوڕێ ئەوەیە یعنی هاوڕێ بێ هاودەردی بێ هاوخەمێ بێ هاویارێ بێ من تا ئیستا ئەوەم نییە تا ئیستا هاوڕێیەکم نییە گەر من بە متمانەوە دانیشتم قسەی بۆ بکەم بڵێم وەرە من ئەمڕۆ کێشەیەکم هەیە با بۆ تۆی باس بکەم تا ئێستا شتی وام نەبووە نەک لەبەرەوەی کە تاقیم نەکردبێتەوە یاخود زۆر لەو شتانەم هین کردۆتەوە حەزەکەم هاوڕێکەم هاویارم بێ هاوخەمم بێ هاودەردم بێ ئەو شتانەی کە من بۆی باسەکەم ئەو دەردەی ئەو خەمەی کە لە دڵی منایە تەنها لە دڵی خۆیا بێ بەڵام بەداخەوە پەخشە بێ لە دوای ئەوە ئیتر بۆیە منیش لێرە وەستاوم نیگەرانیەکان لای خۆم ئەگێڕمەوە. هیوادارم کە وا نەمێنێت و هاوڕێیەکی باشت بێ و گوێ بۆ هیوادارم هیوادارم. دەردە دڵەکانت بگرێ. هیوادارم. زۆر سوپاست دەکەین. پێم خۆشە ئێستەیش بڕۆینەوە سەر شیعرێکی ترت. ئەشێ تۆ هی من بی؟ با من و تۆ پێکەوە بڕۆین بۆ لای ئیمامەکان بۆ مەعبەدەکان. لەوێ نزا بکەین دەفتەری یاداشتەکانی خوا بگەڕین. بەڵکو بەڵکو ئەمە خوایە ناوی من و تۆ بۆ پێکەوە بوون لەگەڵ یەک بوون تا ئاخر زەمان تۆمار کرابێ. گەر تۆ نەبی چۆن ئەتوانم گەر تۆ نەبی چۆن ئەتوانم لە میحنەتی حیکمەتەکانی تەنیاییم قەسیدەیەکی نوێت بۆ بنووسمەوە. گەر تۆ نەبی چۆن ئەتوانم لە ئێوارەیەکی توڕەدا تەمەکان لە گۆشەنیگای ژوورەکەمدا بسڕمەوە؟ گەر تۆ نەبی گەر تۆ نەبی چۆن ئەتوانم دڵی ئەستێرەیەکی دڵشکاو بەمەوە ئەو کاتەی کە لە شەو جێ ئەمێنێ گەر تۆ نەبی کێ گوێ لە قەسیدەیەکی شعری مەگرێ؟ گەر تۆ نەبی چۆن ئەتوانم خەندە لەگەڵ گوڵێکی تۆراو ئاشکەمەوە هیوا بە ماڵی خۆر بسپێرمەوە گەر تۆ نەبی چۆن ئەتوانم. زۆر سپاس دەست خۆش بێ ئەڵماس خان بۆ شارە جوانانەت. ئەڵماس خان ژنی کورد کەمتر بە ئازادی شیعر دەنووسێ ئایا تۆ سەعیت کردووە کە ئەو تۆقەیە بشکێنیت؟ بەڵێ من زۆر هەوڵی ئەوە دابووم کە ئەو دیوارانە بڕوخێنم ئەو پەردانە لابەرم و واشم کردووە چونکە ئەوەی کە لە دڵ و ڕۆحی منا پەنگی خواردۆتەوە نووسیومە لە هەموو شارەکانما باسم لە ماچ کردووە من. هەرچەنە زۆریش تووشی کێشە بووم لەسەر ئەوانە بەڵام من حەزم کردووە وەکو ژنێکی یاخی دەست بەرم بۆ قەڵەم و هەر بەو شێوەش بۆ یاخی بووم لە نووسین. ئەوەشی کە لە ڕۆحی منا پەنگی خواردۆتەوە ئەوەی کە لە ناو کۆمەڵگەی منا ئەوە بووە نەیانتوانیوە زۆر ژن هەیە کە نەیتوانێت دەستی بۆ بەرێ من دەستم بۆ بردووە ئازادانە ئەوەی کە لە دڵی منا لە ڕۆحی منا پەنگی خواردۆتەوە نووسیومە. زۆر سوپاس. چۆن ئەڵێی تووشی کێشە بووی؟ ئەو کێشانە توانی شتێکی بچووکمان بۆ باس کەی چۆن بووە کە تووشی کێشە بووی؟ کێشەکان ئەو کاتە من فەیسبوک و شتم نەبوو بەس لە ڕێی ئیمێڵەوە شتەکانم بڵاوە کردەوە بەڵام شتەکانم لە سایت و ڕۆژنامەکانا زۆر بڵاوە بۆوە ئیتر نامەم بۆ ئەهات زۆر هێرشیان ئەکردە سەرم قسەی ناخۆشیان پێ ئەوتم زۆر زۆر کات من دانیشتم بە دیار نامەکەوە گریام چونکە سەرەتام بوو یعنی نەمەزانی بەڵام چەند نووسەرێک هەبوو پەیوەندیم پێوە کردن وتم نووسینەکانم ئاوایە و ئەگەر ئاوا بڕوا من نانووسم یعنی واز لە نووسین نێنم چونکە هەستەکەم لە سەرەتایە من بێزارەگرم پێیان وتم تۆ تازە خاجەکەت هەڵگرتوو هەرە بێ بەردەوام بی و ئەم شتانەش جارێ سەرەتایە بۆ تۆ لەواچێ تووشی شتی زۆر گەورەتریش ببیتەوە بە تاکید ڕاست بووی تر لە من لەو شتە بچووکانەوە فێری شتە گەورەکان بووم ئیستا ئەگەر هەرچیەک بوترێ گوێی نایەمێ هیچ تاسیر ناکاتە سەر هیچ تەسیرێک ناکاتە سەر سەر ڕۆحی من هیچ شتێک تەسیر ناکاتە سەر ڕۆحی من ئەگەر لەبارەی شعرەکانمەوە یەکێک قسەیە بکە یا بڵێ ئەوە بوان بەڵام ئیتر من هەموو دیارە لە کۆمەڵگەی منە هێشتا پێیان وتم ئەمە زۆرە کە تۆ ئەیکەیت هێشتا ماوە بۆ ژنی کورد بۆ شێوەیە کە بنووسێ منیش هەموو دەی مادام زۆرە من هەر ئەیکەم بابزانم بەشکم ئیتر تۆزێ خەڵک خەبەری بێتەوە لەو نووسنە هەستنەوانە ئیتر بە بۆ شێوەی تر وازم لێنا. ئەڵماس خان چیت هەیە لە کۆتایی بەرنامەکەیا بۆ ژنانی کورد بۆ پیاوان بۆ بۆ هەموو خەڵکی کورد؟ من زۆر سپاسی ئێوە ئەکەم بۆ ئەوی کە ئەم دەرفەتەتان بۆ من ڕەخسان ئەم چاوپێکەوتنەمان کرد ئەوەم هەیە مەوێ بە هیوام ئیتر ژنی کورد ئیتر نەچەوسێنرێتەوە ئیتر ئازاد بن بە هیوام ئاواتێکی تریشم هەیە بەلای منەوە زۆر گەورەیە بە هیوام ئەوەی کە عاشقە بۆی بۆ یەک ببن عاشقەکان ئیتر ئەوەنە نەکڕوزێنەوە بە هیوام ئەو ئاواتەشم هەیە. دەست چاو خۆش بێ پێم وابێ تاسیرێکی زۆر ئەکاتە سەر ژنان و تایبەت ژنانی کوردستان هیوادارم کە ژنی وەک تۆمان زۆر زۆر بێت و زۆرتر بێن و هیوادارم تویش بتوانی دەستی هەموو ژنە شاعێرەکان بگری زۆر زۆر بەهیوام سپاست دەکەم. سپاس بۆ ئێوەش بەهیوام. ئێستەیش زۆر زۆر سپاسی کاک شاخەوان ئەکەین بۆ هاوکاریەکەی مەمنونین زۆر سپاسی ئەڵماس خان ئەکەین هیوادارین کە لەم کارانە زۆرتر ببێت و زۆرتر پێکەوە دانیشتن بکەین و شیعرەکانت زۆرتر بەردەوام لە شیعرا زۆرتر بەردەوام بیت و زۆر سپاست ئەکەین ئێستەیش بە چەند شیعرێکی ئەڵماس خان دێینەوە کۆتایی بەرنامەکان تا کاتێکی تر و ساتێکی تر ماڵاوا. بەس نەبوو ئیتر. شتێک بڵێ. با چیتر ڕۆحمان نەڕژێتە ناو دەریاکانی مەنفاوە. با ئێوارەیەک بە دڵتەنگی نیشتیمانی عەشقمان جێنەهێڵێ. ئەم بێدەنگە شێتم ئەکا. شتێک بڵێ. ئەم هەموو بێدەنگیە بەس نەبوو بۆ ئەوەی یەکترمان خۆش بوێ. ئەم هەموو دووریە بەس نەبوو بۆ ئەوەی لە یەکتر بگەین. بەس نەبوو ئیتر. ئەگەر ویستت بەجێم بێڵی. لە ناو دڵتا دەرم بێنی. زۆر لەسەرخۆ دەستی بەرێ. چونکە دڵم لە نێو لانکەی چل خەیاڵی خۆیدا حەزەکانی ڕائەژێنێ. ئەگەر ویستت بەجێم بێڵی لە ناو دڵتا دەرم بێنی. فریشتەکان بەرە لەگەڵ خۆت لەگەڵ ئەوان دەستی بەرێ چونکە چونکە دڵم هێندە شکاوە بە شنەبایەک لە سەتلاوە هەڵئەوەرێ. کراسەکەی بەری غوربەت زۆر درێژە. لە شەونەبڕاوەکانی پاییز دەچێ لە هەناسە ساردەکانی دایکم ئەچێ. کە هەمیشە بە چاوەڕوانیەوە ئەیڕوانیە پەنجەرەی وەفا بەڵکو ئەمە خوایە تارمایەکی باوکمی لێوە دیار بێ. ژیان هیچ کات دەرفەت نابەخشێ بە هیوا خۆشەویستی بەیانیان چاوی بە کل ئەڕێژێ تاکو عەشقێ پێی لە تۆڕی بێ مروەتی ئەو هەڵەخزێ. کوێت بۆ بگەڕێم؟ لە نێو هەناسە تەڕەکانی جریوە پاسارییەکانا یان لە نێو ساتە مەستەکانی پێنووسی شاعیرەکانا یا لە دورگەی ئەوینی پڕ چرپەی پەپوولەکانا یا لە دوا ڕۆنینی خۆر بە لە ئاوابوونا. دە پێم بڵێ کوێت بۆ بگەڕێم؟